ئەنجومنی باڵای خانمانی هەرێمی کوردستان بە نووسراوێکی فەرمی داوا لە سەرۆکاتی هەرێمی کوردستان دەکەن. هاوشێوەی پیاوان لە ئەنجومنی باڵای ریفراندۆم و شاندەکانی ئافرەتان بەشداری پێبکرێن. داوا لە حزبەکان دەکەن لە کاتی دیاریکردنی نوێنەرەکانیان بۆ لیژنەی ریفراندۆم ئافرەتان لەبیر نەکەن و لەم ئەرکانی شتیمانیە ڕۆڵیان پێبدرێ. ژنانی کوردستان لە هەموو سات و سەردەمێکە. ڕۆڵی کارایان هەبووە چ ڕاستەوخۆ چ ناڕاستەوخۆ لە خەباتی ڕزگاری خوازی گەلەکەمان وە قوربانییان ناوە قوربانی زۆریان ناوە ئێستا لە هەلومەرجێکی مێژوویی چارەنووسازە لە پرۆسەیەکی چارەنووسازە زۆر ئەستەمە کە ژن بەشداری ڕاستەوخۆی لە باڵاترین پێگەی سەرپەرشتیاری ئەو پرۆسەیانە بێت. ژنی کەم و زۆر ژنی بەتوانا هەن لە دەرەوەی حزبەکان ژنی بەتوانا هەن ئەتوانن ئەوانیش ڕۆڵی خۆیان بگەڕن لەو ئەنجومنە باڵایە. نامەکەمان لە ئەنجومنی باڵای ریفراندۆم بە سەرۆکاتی بارزانی دوو کۆبوونەوەی ئەنجام داوە، بەڵام تاکوو ئێستا هیچ ئافرەتێک لە کۆبوونەوەکانی ئەنجومەنەکە و لیژنەی ریفراندۆم بەشداری پێنەکراون. لە بەرامبەردا خانمان داواکارن لە کۆبوونەوە و ئەندامەتی لیژنەکانی ریفراندۆم بێبەش نەکرێن و بۆ ئەوەی هاوشێوەی شۆڕشی شاخ لە شۆڕشی مەدەنی و دیپلۆماسیش بەشدار بن. غیابی ژن ئەبینین لە کۆبوونەوە لە لیژنەی باڵای ریفراندۆمە کە ژنی تیانە لەو لیژنەیە و غیابی ژن ئەبینین لە کۆی هەموو بڕیارە سیاسیەکان و بڕیارە چارەنووسازەکانە. ئەمە ئەوە ئەگەنێ کە هەتا ئێستا ژنانی ئەمە نەیانتوانیوە وەکو پێویست پێگێکی بەهێزیان هەبێ بۆی کاریگەریکی بەهێزیان هەبێ لەسەر بڕیاردان لەسەر چارەنووسی نەتەوە. دوای ئەوەی لە کۆبوونەوەی حەڤە لایەنی باشووری کوردستان بە سەرۆکاتی بارزانی ڕۆژی 25 ئەیلول بۆ ئەنجامدانی ریفراندۆم دیاری کراوە. هەنگاوە کردداریەکانیشیان دەستی پێکردووە. لە دیارترین هەنگاویشدا لە ڕێگای لیژنەی باڵا پرسی ریفراندۆم لەگەڵ بەرپرسانی یەکێتی ئەوروپا تاوتوێکرا. بڕیاریشا چەند لیژنەیەک بۆ سەردانیکردنی بەغدا و ئێران و تورکیا و چەند وڵاتێکی دیکە پێک بێندرێ. بە فەرمی ئامانجی گەلی کوردستان بۆ ئەنجامدانی ڕیفراندۆم بخەنەڕوو. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.